زۆر باشە قوتابیانی خۆشەویست ئەمڕۆ لەوانەیە کوردی بابەتێکی نوێ دەخینین بە ناوی پەز پەز واتە مەڕ لە چیرۆکی ئەو جارەماندا باسی دوو پیاودەکە بە ناوی کاگڕۆستەم و لالە شاسوار لالە شاسوار پەزەکانی من ئەگەر سوودیان لە باخەکەی تۆ زیاتر نەبێت کەمتر نییە با پێت بڵێم مەڕەکەی من بەرخێک یان زیاتری دەبێت شیری هەیە و دەیدۆشین لە شیرەکەی ماست و فرۆ و پەنیر و فەریکەڕۆن و شیرێژ و کەشک و گەلێک شتی دیکەی لێ دروست دەکەیت هەموو ساڵێک مەڕەکانم بە جەو دەبڕمەوە سوود لە خوریەکەشی وەردەگرین قوتابیان بزانم بەرهەمی شوانکاری وەکوتی کە ئەمە مەڕ بەخێو بکەیت چمان لەوە دەست دەکەوێت بزانم محەممەد ئەمین ماست ئافرین محەممەد هێمن پەنیر زۆر باشە سۆلین فرۆ ئافرین زۆر باشە قوتابیان بزانین ئەدی بەربوومە کشتتوکاڵیەکانمان وەکوتی ئەوین سێ و بەربوومەکی کشتتوکاڵیە دەست خۆش دادوەر مۆز باخچە و قوتابخانەیبان ماڵێک بۆ پەروەردە و ژیان